سالی دوزاران جشن هۆکار بۆ سەردانی تۆ هێمای ئاشتەوایی ناکۆچیەکانی ژیانی تۆ بۆنێکی یەکجار پڕ لە پیرۆزی و جوانی مناڵ دڵخۆشن ئەوڕۆ بە جل و بەرگەکانی جشن کە دەگاتە جێ کۆمەلگا دێختە جوولە مناڵان جلیان نووە دێو دەچن وەک پەپوولە هەر کەس مناڵ عاجز کا گوناح بارە و مەسوولە ڕۆژی نوقڵ خواردن و هەدیەی مناڵان پوولە ئێمەش کاتێ مناڵ بووین حەزمان لە جەژنانە بوو زۆر حەزمان لە چوکلێت و جل و بەرگی جوانە بوو یاری سواری لەیلووک و گەڕان و سەردانە بوو پێشتر جەژنانە دەدرا خەڵک زۆر مەردانە بوو بەڵام داخەکەم ئەوڕۆ بۆ مناڵی هەژاران ناچن بۆ گەمە و یاری نایەنە دەر لە ماران یان مناڵی پێشمەرگا بۆتان بمرم سەد جاران دووری باوکم و چەکەم دیارن لە نێو منداران ئەوزە دێنە لای کاکە تەحسین کۆلەی زانین کۆڵێکی پڕ بەستە و حەیران پێیە ئێستاش کاکە تەحسین بینەرانی منارە تیڤی خۆشەویست چاوەڕێتن فەرموو کاکە تەحسین جان
دلی جوان و رازاوی جشن نی بوه نامو باتی لذی فقلاوی سپیایی دلگونی لکلی نابو آوساوی آوزش نی زرد خوشی دلی گلی گشاوی آوزش نی زرد خوشی کسی دلی گلی گشاوی دسر بولی داده دسر لیوی لای راستی هیا نیشان و خاله او پر سمسی نی دفر دگرش نی شماله شیتم دمرم شو داده سک بام خوی دیخ کپاره شیتم دمرم شو داده گلک خوی دیخ کپاله سیرانه واز در رفوقی بینا عزیز با بچه جوانه باستی ریتیجش بده لسر زانی دلخانه شو خوام لیتال بوا بس نسر دلم جانه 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 شو خوام لیتال بوا بس نسر دلم جانه